بابەتی دروستکردنی ئەم لیژنەیە بکە وتمان لیژنەیەکی باڵای فەنی بۆ دروستەکەین بە پێی ڕاستپادەی سەری خۆمانە کە پێمان ڕاست پێدراوە لە هەر ڕووداوێکی شامە و ئەرکێوە جێگەێنین. ئێمە ئەو لیژنەیە هەر ئەم بەیانەیە زۆر بڕیاری لە سەدرا و سەرۆکی لیژنە ئەندامەکانی بۆ باڵەم شوێنی بۆ کرایەوە بۆ بابەتی بەدواداچوون و تێنووسکردنی زیانەکان و تەنانەت ئەسبابی ڕووداوەکەیش کە هۆکارەکەی چی بووە بە هەردوو جۆرەکەی کە ئێمە پێمان وایە ئەگەر بابەتێکی خۆرسکی یا ئیهمالیەکەی بێیان ئەوەی باقیان مشاکلاتێکی دەستی و تاوانی بێ ئەمە تێنووسیەکەن لای خۆمانە. زیانەکان بە پێی جزئیاتی دوکانە بۆ دوکانە، دوکانێک لەگەڵ دوکانێکی ترا بە پێی پۆلینکاری هەیەتی تاوس و تاوە، هەیەتی بە پێی میدڵی واتە وەسەد مامناوەندە، هەیە بە شێوەیەکی ئاستێکی نزم جزئیە، هەیە بە تێکچوون و بابەتی چوونە ناوی دووکەڵەکەیە. هەمووی بە جۆرێک گوێ لە خاوەنی دوکانەکان ئەگرین و زیانەکانیان چی ببووە لە ناو راپۆرتە ڕیزەکەین و بە پێوەیەکی ئێمە شتێبینی خۆمان چی بێ لەوێدا شوێنی بۆکەینەوە. ئەوەی کە دەوترێت سەروی سەد دوکان بەڵام بە تەقریبی یانی بە شێوەیەکی تەخمینی ئەمە یایدەین و باقیان زیانگەلێکی زۆر بەر دوکانەکانیش کەوتۆ بێگومان لە ڕووی مادیەوە. زیانی گیانیمان نەبوو، تیمەکانمان 18 تیممان لە شوێن ڕووداوا بوون. زیانەکە زیانێکی کەم نییە، چون ئەمە جاری دووەم بۆ سێمیش ئەم هاوڵاتیانە کیشی فرۆشی بازاریان هەیە زیانیان بۆ دروست دەبێت.